دەرێرا دوانی ئێمە ئەم ماشەڵا جوەکەرە شمەری هەموو یەکە شتۆ نایڵم بفرۆش نژ مامۆستا نابێ لێرە لێرە باکەی. ماشەڵا زۆر خۆشە عەیبی نییە خەڵک سەردانی خەڵکەکە سەردانی خزمەکە عەیبی نییە. ئاگام لێ بوو مامۆستا عوسمان ئەیوت خەڵکی ئەم گەڕەکە نیت. ماڵەکانمە دەرێرا دوانی هەیە ماشەڵا ئەمولاتر ماشەڵا دوو ژنی هەیە یەکیان ئەمە ئەمەیە یەکی تریش ها لەو پشتەوە هەر لە زمی ئەم گەڕەکایە باشە بۆ ئەڵێ خەڵکی ئەم گەڕەکە نیو ها بۆ ئەڵێ خەڵکی ئەم گەڕەکە نیو؟ ئەمە ماڵی یەکەمی ژنی یەکەمی حساب ناکا چێ ژنی دووەم ماڵی دووەم حسابەکە بەڵام لە هەردوو لا هەیەتی لە هەنجا هەم گشتمان هەیە نا هەم ئامۆزا و قەوم و خاڵ و گشت ئەو هەر هەم لە ڕووی خێزانی شوێ شمولیەکە هەم لە ڕووی قەوم و خاڵوان و خزم و تێکەڵ و درەکە شوێ شمولی ئەمەکە ئەم ماشەڵا جوەکەرە شمەری هەموو یەکە. شەهیدانە خەبات بەوە ناسراو کە زۆر گەم و گوڕە لە جەژنانەیە. بەڵێ وەڵی تا ئەم بە تایبەتی ئەم گەڕەکی ئێمە کاک هونەر هەر لە سەرەتای دروستبوونیوە کە لێرەوە دروست بووە هەموومان هەموو مناسبێت جەژنەکان ماڵ بە ماڵ دەرگا بە دەرگا کۆبینەوە گردن ئازایی پیرۆزبایی لە یەکتری یەکەین. یعنی بڕوا بکە من چەند جارێک ویستمە و خانیم فرۆشم لە پشتۆ نایڵم بفرۆش نژ مامۆستا نابێ لێرە لێرە باکەی ئاگایشیم نێنێ لە پشتۆ نایڵم بیفرۆشم لەبەرەوە هەموو جارێ بە یەکۆ کۆیانەکەین و هەر مناسبێ هەر خۆشی و ناجگە لە جەژنیش هەر ناخۆشیێکی تر بێ هەر خۆشیێک بێ هەمومان بەشدارین لە لە یەکتر وەکو عایلەیەکمان لە یاد بوو.